هێزی بڕیاردان و هەنگاوەکانە بۆ سەرکەوتن. کەواتە ئێمە چۆن بتوانین بڕیارێکی دروست بەین، ئەو ڕێگایانە چین، ئەو هەنگاوانە چین و ئێمە چۆن بتوانین ئەو بڕیارانەی کە ئەییەین بە شێوازێک بڕیارەکە بەین کە بتوانین هەنگاوێکی باشتر لە ژیانمان بنێین، بتوانین ئەوەی کە ئەمانەوێ بە دەستی بێنین. زۆر جار بڕیاری هەڵەش ئەدرێ، ئەمە ئەوە ناگەیەنێ کە ئیتر تۆ شکستی هێناوە، بەڵکو ئەتوانی لەو بڕیارە هەڵەیەوە ببێتە ئەزموونێک بۆی کە هەنگاو بنێی لە هەڵەوە فێری ڕاستیەکان بیت. ئەی ئێمە چۆن بتوانین لە خێزان و لە مناڵ و لە سیستەمی خوێندنەوە فێری ئەو هێزەمان بکەن کە چۆن ئێمە بتوانین بڕیار بەین و بڕیارێکی دروستیش بەین؟ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین و لەگەڵ چەندین پرسیاری تر بە میوانداری زۆر بەڕێز خاتوو شیان حەمە مستەفا ڕاهێنەر و سەرپەرشتیاری پەروەردەیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. خاتوو ژیان زۆر بەخێر بێ بەیانی باش. زۆر سوپاستان ئەکەم بەخێر بێی. بەیانی ئێوە و بەیانی بیسەران و بینەرانی بەڕێزیش باش. زۆر سوپاس. هێزی بڕیاردان چییە؟ بەڵێ، بڕیاردان گەر پێناسەیەکی بڕیاردار بکەین بریتییە لە دیاریکردنی شتێک و هەروەها چەند بژاردەیەک و لە نێوان ئەو بژاردانە هەڵبژاردنی باشترینیان بۆ گەیشتن بە ئامانجێک، بۆ جێبەجێکردنی ئامانجێ ویان بۆ چارەسەرکردنی کێشەیەک. و ئەم هێزی بڕیاردانەش کەوتووتە سەر کەسایەتی ئەو کەسەی کە بڕیارەکە ئەدا. ئایا کەسایەتییەکەی چۆنە؟ کەسایەتییەکی لە هەموو لایەنەکانەوە چۆنە، کەسێکی متمانە بەخۆبووە، کەسێکی دەروون دروستە، ئەمانە هەموو کاریگەری هەیە لەسەر بڕیاردانی ئەو کەسەی کە بڕیارەکە ئەدات. زۆر باش جا کاتێ باسی بڕیاردان ئەکرێت زۆر جار گرنگ ئەوەیە کە تۆ بڕیارەکە بە دروستی بدەی بەڵێ. بە چی ئێمە بزانین ئایا ئەم بڕیارەمان دروست داوە زۆر یان جوانە نا؟ بەڵێ بێگومان ئێمە چەند ڕێگایەکی دروست هەیە پێویستە هەموو کەسێ بیگرێتە بەر بۆ ئێمە بتوانین بڕیارێکی دروست بدەین. ئەگەر پێش ئەوەی بچینە سەر ئەو ڕێگایانە، بڕیارەکانمان چەند جۆرێکیان هەیە. هەموومان پێویستمان بە بڕیاری دروستە. بڕیارەکانمان هەیە تاکییە، جەماعییە، خێزانییە، بۆ موئەسەسەیەکە، بۆ دەزگایەکە. بڕیارانێکی سیاسی هەن، هەروەها کاری ئابووری هەن. کاریگەری لەسەر داهاتووی خۆمان و کۆمەڵگە ئەوانە هەمووی هەیە بڕیارەکانمان جا ئەو ڕێگا دروستانە کامانەن ئێمە بیگرینە بەر بۆ ئەوەی دواتر ئێمە بە نیسبەتێکی باش سەرکەوتوو بین لە بڕیارەکەمانە ئێمە مەرج نییە هەموو بڕیارەکانمان لە ساسە سەرکەوتوو بین بەس ئەگەر ئەم ڕێگانە شەش ڕێگا هەیە بیگرینە بەر ئەمە ڕێگا زانستی پەروەردەکەیەتی ئەتوانی نیسبەتەن ناڵێم 100% نیسبەتەن بۆ نمونە 70% 75 80 لە سەروی 50 ئێمە بگەینە قەرارێکی دروست. ئەو ڕێگایانەش یەکەم جار بریتییە لە دیاریکردن. بۆ نمونە من شتێک هەڵەبژێرم ئێستا بۆی تێبگەین لە یەک، من ئەمەوێ بچم لە قۆناغێکی زانکۆ بخوێنم، بەشێک هەڵەبژێرم، بۆ نمونە بەشی ئەندازیاری هەڵەبژێرم، کەواتە من دیاریم کرد ئەمن ئەمەوێ هەڵبژاردەکەی من چییە؟ بەدی من لەوێ قەرار لە چیا بدەم لە هەڵبژاردنی بەشێکی زانکۆیی تەبعەن ئەم قەرارتانەش قەراراتی بچووکمان هەیە ڕۆژانە بۆ منم قەرارم داوە بێم بۆم کەناڵی ئێوە ئێوە قەرارتان داوە من داوەت کەن قەرارم داوە بچم بۆ لای ڕەفیقێکم ئەمانە قەراری ڕۆژانەی ڕۆتینین بەڵام قەراراتێک هەن پێویستی بەم ڕێگانەیە قەراراتێکی مەسیرین بۆ نمونە وەکو هەڵبژاردنی خوێندن، وەکو ئەوەی قەرار دەی بچی لە وڵاتێ بژی، وەکو قەراری زەواج، کڕینی خانوویە، کڕینی سەیارەیە، ئەمانە مەسیرین، ئەمانە پێویستیان بەم ڕێگایانە هەیە کە بریگرنیە بەر. وتمان یەکەم جار دیاریکردنی ئەو شتەی کە ئەتەوێ بیکەی. دوای ئەوەی کە دیاریو کرد، ڕێگای دووەم بریتیە لە کۆکردنەوەی مەعلومات، کۆکردنەوەی زانیاری لەسەر ئەو شتەی کە تۆ ئەتەوێ بیکەی، لە هەموو لایەنەکانەوە تۆ کۆیکەرەوە، شتی لەسەر کۆکەرەوە، مەعلوماتی لەسەر کۆکەرەوە. ئەمە هەر خۆت بە تەنیا جارێ هەر خۆتی هەر خۆی بە تەنیا یەکەی مەعلوماتی لەسەر کۆکەیتەوە ڕێگای سێیەم وتمان یەکەم جار دیاریکردنی ئەو شتێک کە ئەتەوێ بیکەی قەرارەکەت قەراری لەسەر دەی دووەم کۆکردنەوەی مەعلومات سێهەم ڕێگا بریتیە لە ڕێگای ئیستیشارەکردن ئەم ڕێگای ئیستیشارەکردنە زۆر زۆر گرنگە زۆر موهیمە کە بەڕاستی بەڕاستی ئەگەر ئەم ڕێگا ئیستیشارە بەکار بێنین وەکو تاک وەکو خێزان کۆمەڵگا زۆر زۆر کێشەکانمان کەمە بێتەوە سترێس کەمە بێتەوە پێکدادان کەمە بێتەوە ئەبێ کێ ئەم بێت ئەو کەسەی کە ڕاوێژی لەگەڵ جوانە ئەکرێ؟ بەڵێ بەڵێ ئێمە یانی بیشەرعێنین بیسەلمێنین کە ئیستیشارە چەند گرنگە بەڵگەی نەقلی و عەقلی بێنینەوە عیلمی بێنینەوە بە دەقی ئایەتی قورئان خوای گەورە لە دوو ئایەتی قورئان باسی ئیستیشارەی بۆ کردوین ئەگەر ئێمە کەسێکی کەسێک بین بمانەوێت لە هەموو لایەنەکانەوە کە ئیستیشارە چەند گرنگە لە ژیانی تاک و کۆمەڵگا، خوای گەورە فەرمی وامرهم شوری بینهم و هەروەها فەرمی شاورهم فی الامر و هەروەها دەقێکی حەدیسیشی لەسەر پێغەمبەر صلی فەرمی من خاب من استخار و من ندم من استشارە ئیستیخارە و ئیستیشارە دوو شتی جیان ئیستیخارە تەنیا خۆتە لەگەڵ خوای گەورە ئیستیشارە خۆ تۆیە لەگەڵ خەڵکا ئێ ئینجا وەڵامەکەی جەنابت کێ ئەو کەسانی کە تۆ ئیستیشارەیان پێ ئەکەی کێن ئەهلی خیبرە لەو بوارەی کە تۆ. ئادەم ئامانجەکەی دیاری کردووە لە بواری ئیشەکەی خۆتا ئەهلی خیبرە ئەهلی بە ئەزموون کەسانێک کە ئەزموونی ئەو ئیشەیان کردووە، کەسانێک کە تەمەنمان تەمەنیان لە ئێمە زیاترە، کەسانێک کە هاتوون ئەو شتان کردووە، ئینجا ئەمانە ئەبێ کێ بێ؟ هەموو کەسێ بێ؟ نەخێر، کەسێکە کە لە ژیانی تۆ کەسانێکن ئیجابین لە ژیانی تۆ، تۆ ئەزانی کەسانێکی دڵسۆزن، کەسانێکی بە ئەزموونن، کەسانێکن کە ئەهلی ئیستیشارەن، نەک هەموو کەسێک. کە تۆ ئەو مشاورە بۆ نموونە من باسی بێنەوە سەر بوارەکەی خۆمان وتم من ئەمەوێ زانکۆی هەڵبژێرم بەشی ئەندازیاری هەڵبژێرم معلوماتم کۆکردەوە لەسەر ئیستیشارم نەکرد لەگەڵ کیا لەگەڵ ئەو کەسانەی کە لەو بوارەن ئێستا حالیەن لەو زانکۆیەن لەگەڵ ئەو کەسانەش کە تەواویان کردووە لەگەڵ ئەو کەسانەی ئێستا ئیشیش لەو بوارە ئەکەن ئەمانە ئیستیشارە بەوانە ئەکەم ئا بزان ڕەئیان چیە لەسەری بزان مورتاحن بزان لە ڕووی دەروونیەوە چۆنن ئا ئیشە ئێمە سەرکەوتوو بێ لە دوا لە دوایە قۆناغی چوارەم ئەچمە قۆناغی چوارەم بۆ ئەوەی ئێمە بڕیارەکانمان دروست بێت سەرکەوتوو بین تووشی یەئس نەبین بریتیە لە دیاریکردنی بەدائیلێکی چەند بەدائیلێک یانی بۆ نمونە من ئەگەر ئەو بازرگانی وەری ئەو ئەو ئەندازیاری وەری نەگرم دوای ئەوە بەدیلم چیە؟ خاتوو ژیان من ویستم لەو خاڵانە بمێنمەوە کە ئەوەی کە پرس و ڕاوێژە یاخو پرس بۆ کەسانەیە کە تۆ بتوانی ئەزموونیان لێ وەرگری زۆر جار لەناو خۆمانە لەوانەیە ئەم پرسە نەکرێ بۆ ئەوەی کە ئەڵێ ئەگەر من پرسێک بە تۆ بکەم ئەڵێ وەڵا لەوانەیە لە کەمی خۆی بێ یان نەزانێ خۆمان لە خۆمانەوە بڕیارێین دوایی خۆمان ئەزەکەین کەمیەکەی خۆمان چیە چۆن بتوانین ئێمە هەتا بتوانین پرسیار کەین چونکە هەتا پرسیار کەی ئەزموونی باشتر وەرەگری لەم خاڵانە زۆر گرنگە لەوانەشە لە نێوەندی ئەو شەش خاڵەیا بێ کە بەیەکیەوە ببەستێتەوە جوانە بەڵێ. ئەمە چەند گرنگە کە ئێمە زۆر بە زۆر عەیبی زۆر نەزانین. زۆر موهیمە ئەو قسەیەی تۆ زۆر جوانە بە تایبەتی نەفسیەتی یانی مرۆڤەکان کاتێک کە لە ئاستێکی بەرزایە بەڵێ. کاتێک کە مەرتەب پلەیەکی هەیە کاتێک کە چۆ شوێنێک ئیتر وا ئەزانێ ئیتر پێویستی بە کەس نیە مستەغنیە لە کەس بەڵام نازانێ سبەینێ ئەم قەرارەی کە ئەیدا چ فەردی بێ چ ئیمە کەسمان ناتوانین بە تەنیا بژین یا جەماعی بێ ئەو قەرارەی کە ئەیدەی پێویستی بە کەسانی تر هەیە تۆ ئەگەر ئیستشارەو نەکردبێ ئەڵێ دوو عەقڵ ها عیلمیەن ئەڵێ دوو عەقڵ باشە تا عەقڵێ تۆ ئەگەر ئیستشارەو نەکردبێ ڕەئی کەن چەند کەسێکە وەرنەگرتبێ دواتر حەتتا ئەڵێ کاتێک کە ئیستشارەکە ئەبێ جەدۆلێ بۆ خۆو دروست کەی کە بەدایلەکەش هەڵبژێری هەموو شتەکان بنوسی ئەمە سلبی ئەمە ئیجابیەکانی دوای ئەوە کامیان ئیجابی زیاترە ئەمان هەڵبژێری تۆ ئەگەر ئەمەو نەکردبێ دوایی توشی پەشیمانی ئەبیت دوایی کەس تێناگا لێو دوایی زەرەر لە خەڵک ئەدەی دوایی کەس بەدەستەوە نایە بۆ نمونە من مدیری موئەسەسەیەکم هەر لە خۆمەوە قەرارێ دەرەکەم و لەبەرئەوەی لەسەر ئەم کورسیەم و کورسی مێز ئەمڕۆ لەسەریمی و قەناعەتم بە عەقڵێتی ئەوان نیە جا وەرچی ئەوانە پرسیان پێ بکەم یا ئەوان قەناعەتم بە عەقڵیان نیە پرسیان پێ ناکەم قەرارێ دەرەکەم سەیرەکەم ئەندامەکانی ئەو موئەسەسەیە مەسول بەشەکانم بەدەممەوە نایەن بە لەگەڵما نایەن پێکدادان دروست دەبێت، تێناگەن لێم، بە نەفسیەتی مورتاحەوە نایەن لەگەڵما، ئەمە ئەنجامی ئەوەیە کە من مشاورەم بە ئەوان نەکردووە، کە ئەوان ئاگایان لە سەروبنی ئیشەکەی من نییە، کە ئەوان دیوێکی ئەبینن، من نەهاتووم ئیستیشارەیان پێ بکەم و هەموو لایەنە سلبی و ئیجابیەکان بۆ ئەوان ڕوون کەمەوە بۆ ئەوەی ئەوان لەگەڵما بێن. بۆ نموونە، بۆ نموونە حەتتا یانی بچووکترین موئەسەسە کە خێزانە، باسی خێزان بکەین، باوکەکە کاتێک کە قەرارێکی داوە سەیرەکا، مناڵەکەی بە قسەی ناکا، خێزانی بە قسەی ناکا، بۆ؟ ئەمە مشاوەرەی پێ نەکردوون، سلبی و ئیجابیەکانی بۆ ڕوون نەکردوونەتەوە، بەس کاتێک کە مشاوەرەی پێ کردن، هەموو لایەنە ئەرێ و نەرێنەکانی جوان بۆ ڕوون کردنەوە، ئەوانیش دوایی یەن لەگەڵ باوکیانا ئەڕۆن، یەن یانی کێشیان یەن لەگەڵیانا، لەبەرئەوە ئەزانن باوکیان لە چ شوێنێکەوە ئەم قەرارەی داوە. یەک نموونەی زۆر زۆر گەورە یانی ئێمە هەموومان کەسایەتی خۆمانمان هەیە، هەمووشمان لە شوێنی خۆمانە خاوەن ئەزموونین، هەمووشمان پێویستمان بە یەکتری هەیە، یانی هی کەس لە کەس زیاتر نییە. ئێستا من هاتووم لەم بەرنامەیە دانیشتووم بەرامبەر بە ئێوە، من لە شوێنی خۆمان کەسایەتییەکم، تۆی بەڕێز، هەروەها سەحەر خان، یانی هەرێکەمان لە شوێنی خۆمانە کەسایەتی خۆمانمان هەیە، ئەزموونمان هەیە، ڕابوردوویەکمان هەیە لە بۆ کەواتە هەموو کەسێ بەشی خۆی شتی پێیە بۆی تۆ مشاوەرەی پێ بکەی بە تایبەتی ئەهلی خیبرە یانی گەورەترین بەڵگە خۆشەویستانم بینەرانی بەڕێز بەڕاستی گەورەترین بەڵگە ئێمە بەڵگەی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم کە لە شتێکی مەسیری بوو بۆ دینەکەی خۆی بۆ دینەکەی ئەو کە ئیتر ئەگەر ئەوەی نەکردایە ئەم دینی ئیسلامە ئەوەی ئیسا هەیە نە ئەمە کۆتایی ئەهات بەڕاستی کۆتایی ئەهات ئەوە بوو لە سوڵحی حودەیبیە کە بەڕاستی چەند دەرسی زۆر گەورە و جوانی تیایە چەند گەورەی ئینس بۆ ئینسان چەند پێکەوە ژیانی تیایە چەند شتی ئاشتی تیایە ئەو سوڵحی حودەیبیە کە ئێستا ئێمە هیچ ئەوانە ناگرینە بەر کە کەسانی خۆیشیان بە هەڵگری ئەو پەیامە ئەزان نایگرنە بەر یەکێک لەوانە کە پێغەمبەر سەلام چوە ناو خێزانێکی لەگەڵیا بوو ئوم سەلەمە چوە ناو خێمەکە وتر دین ئیسلام تەواو لەبەرئەوەی من نەیانتوانی ئەو ساڵە ئەبوایە لە سوڵحی حودەیبیە باتنایە و بە سەلامەتی و ئامینی بە دەقی ئایەتی قورئان بچوونایەتە ناو مەکە نەیانتوانی بیکەن بەرامبەرەکانیان کە دوژمنەکانیان بوو کافرەکان بوو نەیان هێڵا نەیان هێشت نەیان کرد. ئەوە پیانسان بێتاقەت بوو چۆ ناو خێمەکە وتی تر ئیسلام تەواو ئەوە بوو خێزانی پێی وت وتی ئەوە تۆ بچۆ خۆت لە پێشەوە سەری خۆت بتاشە وڵاخەکان حیوانەکان سەر وشترەکان سەر ببڕە بەبێ ئەوەی ئیتر ئەوانیش بە قسە دەکەن ئەوە بوو یەکسەر هەستایەوە پێغەمبەر هەستایەوە و بە هۆشی هاتەوە بەرخۆیا چووە دەرەوە ئەمەی کرد و خۆی کردی و یەکسەر ئەوانیش بەبێ ئەوەی ئەنەما ئەو پێشووتر پێی نەوتون پێشتر بە قسەیان نەکرد ئەنەما رێکسەر خۆیان هەموویان هاتن لە دوای ئەوە بە قسەیان کرد و کردیان و بوو بە سەرکەو گەورەترین سەرکەوت لە ژیانی ئەوانە گەورەترین سەرکەوتن گەورەترین سەرکەوتن کە خوای گەورە سورەتی فەتحی نارد کە سەرەتاکانی هەمووی سەرکەوتنە جا کەواتە ئێمە کەسمان یانی ئەگەر چەند بە قوەتیش بین چەند بەهێزیش بین ئێمە پێویستمان بە یەکتریە هەموومان کاتێ پێویستمان بە ژیان ڕەئی خان وەرگرتنی هەموو یەکتریە هەموومان. گرنگە لەگەڵ کەسی دڵسۆز کەسی بە قەولی خۆت بەڵێ ئەهلی ئەهلی بوارەکە بوار پسپۆڕ ئەهلی لە خیبرە بەڵێ. بوارەکەیە ئێمە ڕاوێژ کەین لەم بەڵێ. کاتانە باسی چوار خاڵت کرد یەکەمیان بزانین چیمان بەڵێ. ئەوێ یان چی هەڵەبژێرین زانیاریەکان بەڵێ. کۆبکەینەوە لەسەری سێیەمیان ئیستیشارە یارمەتیم کردن. بەی ڕاوێژکردن چوارەمیان. بەدائیلی تر دانێیت بۆ نمونە من جێگرەوەی ترت ئەگەر هەبێت. ئەندازیاری کۆلیژی ئەندازیاری وەری نەگرتم دوای ئەوە کۆلیژی تر دانێم بۆ نمونە پەرستاری دانێم بۆ نمونە پەروەردە دانێم بەدائیلەکان قۆناغی پێنجەم لە نێوان ئەم بەدائیلانە کە دامناوە وتم جەدولێک ئەبێ وەرەقە و قەڵەمێ هەڵگرم وەرەقە قەڵەمی هەڵگرم جەدۆلێ بۆ خۆم دروست کەم ئەمە بن ئامانجەکەم ئامانجەکە بنووسم و سلبیات و ئیجابیاتی لە نێوان ئەم بەدائیلانە کامیان ئیجابیاتی زیاترە کامیان بۆ خۆم و بۆ داهاتووی خۆم و بۆ دەوروپشتم و بۆ موئەسەسەکەم بۆ ڕێکخراوەکەم بۆ دەزگاکەم بۆ حیزبەکەم بۆ قەراراتی سیاسی وڵاتەکەم بۆ نموونە بەشدار ئەم ڕیفراندۆمە بکەم یا نەیکەم، ئەم هەڵبژاردنە بەشداری بکەم یا نەیکەم، دوای خەم یا دوای نەخەم، ئەمانە کامیان ئیجابیات و سلبیات، دوای ئەوە کە ئەمانەم کرد ئیختیاری باشترینیان، هەڵبژاردنی باشترینیان هەڵیەبژێرم. ئەمە کەواتە پێنجەمە. پێویستت بە ڕاستگۆیانە و پلانێکی دروست واقعبینانە. هەیە. بەڵێ ئەمە پێنجەمیانە، ئەمە بەڵێ. قۆناغی پێنجەمە. قۆناغ قۆناغی ئەخیرمان پێ قۆناغی ئەخیر بریتیە لە قەرار دانەکە. لە کاتی ئەم قەرار دانەشا ئێمە ئەبێ هەنێ شتێ ڕەچاوی بکەین. بۆ نموونە نابێ بە سەرپێیی بێ، نابێ لە کاتی توڕەییا بێ، نابێ لە کاتی هیلاکیا بێ، نابێ لە کاتی سەفەرا بێ، ناب باشترین کات ئەوەیە کە تۆ دەروونێکی دروست لەسەر هادیء هەبێت و دواتر بە قسەی زانایان زانستی ئەڵێن باشترین کات بۆ بڕیاری قەرارەکان بەیانیانە. بەیانیان ئینسان عەسابی مانوو نییە، هیلاک نییە، چالاکی، ئەکتیڤی، مێشک تا مێشک و مانوو نەبووە، بەیانیانە قەر ئەو قەرارە بدەی باشترە. کەواتە ئەمە گەشتینە قۆناغی شەشەم کە بریتییە لە قەراردانەکە. ئەمە قۆناغی ئەخیرە کە وتمان ئەم قەرارانەش هەنێکی تاکە بۆ خۆتە، هەنێکی خێزانە بۆ خێزان بە تایبەتی زۆر تەرکیز دەکەمەوە سەر خێزان، بە تایبەتی کاتێک کە مناڵان گەورە ئەبن هەتا مناڵ بچووکیش بێ بۆ نموونە پشوویەکە پشوویەکە ویکێندێکە پشوویەکە خێزانەکە ئەیانەوێ لەم پشووە ڕێز تێوەرگرن جێ بگۆڕن سەیرەکەی زۆری پێکدادان ناخۆشی لە کاتی پشووەکان عوتڵەکانە لە ناو خێزانەکانە ڕووەدا ئەوەڵێ بۆ ئەوێ بڕۆین ئەوەڵێ بۆ ئەوێ بڕۆین باوک قەراری خۆی ئەسەپێنێ یان دایک یان کاتێک کە بەیەکەوە دانیشتن ئەم خێزانە هەموویان گوێیان لە یەکتری گرت، ئەو کاتە ئیختیاری شوێنێک ئەکەن بە دەرندروستی و بە ڕێکپێکی، بە مورتاحی، یانی ئەم بچووکترین شتەم باسی ئەکەم، ئەچن سفرە سەفەرەکە یا سەفرەکەیان ئەکەن و یێنەوە، بەڵام ئەگەر ئەمە نەکەن پێکدادان دروست ئەبێ، نەفسیەتیان تێکەچێ، بە بێتاقەتیەوە هیچ لەزەت نابینن لەو سەردانە یا لە سەفەرە، یانی ئەی بچووکترین شتە کە باسی خێزانێک ئەکا وایە قسەکەی قەرارێکی جەنابت دروستی تەواوە. تیا نەدرێ. جا ژیان خان ئێمە هەنێک جار ئەبینین ئێستا ئەم قۆناغانەی کە بەڕێزت باست کرد کەسێک یا لەوانەیە بە تەواوەتی نەیبڕیبێت یان ئێستا نەیتوانیوە بە تەواوەتی تەرکیز لەسەر هەر یەکێک بکا ئەبینیت بڕیارێک ئەدا بە هەڵەش بڕیارەکەی داوە بۆ نموونە زانکۆیە بەشێکی بە هەڵە خوێندووە ماوەی چەند ساڵیشە خەریکە ئەیخوێنێت بۆ نموونە ئەوەی شوێنێکی بۆ کارکردن هەڵبژاردووە هاوسەرگیرییە کەسێک لە ناوەڕاستی بڕیارەکە بە خۆی دێتەوە ئەبینێ هەڵەم کردووە یان ئەم ڕێگە من هاتووم هەتاکو ئێستا ئەیبینم بە قازانجم نییە ئایا ئەبێ وەکو چۆن تۆ بینایەک دروست ئەکەی بەڵام لە بنەوە باش نەتهێناوە هەتاکو سەر هەر ناچاری دەستت پێوە بێ نەوژێنی بکەیتەوە ئەبێ بەم شێوەیە مامەڵەی لەگەڵا کەی یان لە شێوێ لە شوێنێک بوەستیت بڵێی نا ئەوەی هاتووم ئەگەڕێمەوە لە نوێوە دەست پێکەم ئەبێ چۆن بێت لەم کاتەیا؟ وەکو باسمان کرد یانی هەموو کاتی هەموو شتەکان ئەبێ ئیجابیات و سلبیات ئەرێ خاڵە ئەرێنی و نەرێنیەکان دیاری بکەی بۆ نموونە بە حوکمی ئیشەکەی خۆم تەمەن دەروونناسیشم توێژەرم ئەو شتانە زۆر یەتە لام بۆ نموونە ئافرەتێ تەلەفۆنم بۆ ئەکا یانی ئەڵێ من لە مێردەکەم جیا بمەوە منیش سەیرەکەم. پرسیار کۆمەڵی مەعلومات کۆکەمەوە تەبعەن ئەو کێشەکەی چیە لە مێردەکەی جیا بێتەوە مەعلومات لەسەری کۆ پرسیاری لێ ئەکەم تۆ چەند مناڵت هەیە تۆ مەزدەری مالی چییە تۆ سبەینێ باشە لەم پیاوە جیابەرەوە جیابیتەوە لێی لە کوێ ئەژیت چۆن ئەژیت کرێ خانوو مناڵەکان لای کێ دایانی ئەمانە هەموو پرسیاری لێکم کۆیەکەمەوە ئەمانە هەمووی لێی لەو کاتانە من بۆ هەرچەند یانی هەرچەند هەتا ئێوارە من ئەم شتانە کۆ ئەکەمەوە من مشاوەرە بە منەکا ئەم ئەم شتانە قەرار لای خۆیەتی ئەو کەسە بەڵام من ئەس ئەو سەری ئەس و ئیحتیمال ئەخەمە پێش چاوی ئەو فەرمووە تۆ جیابوویتەوە تەواو و ئەم مناڵانەوە چی لێ ئەکەی مەسەری مالت چییە بۆ نموونە یەک نموونە لەوانە ئەگێڕمەوە من ڕۆژی ئافرەت تەلەفونی بۆ کردم وتی من جیابمەوە لە مێردەکەم دوو مناڵم هەیە وتم باشە جیابیتەوە مەزەری مالی نەبوو ژنی ماڵەوە بوو وتم باشە چۆن ئەژی وتی ئەچم ئیشەکەم خۆم ئیشەکەم و کرێ خانووی پێ ئەدەم وتم باشە ئەی بە چی ئەژی وتی خوشکەکانم داوامیان هەیە و مۆزەفن هاوکاریم ئەکەن مناڵەکانی بێژم وتم باشە ئێ ئەوە تۆ جیابوویتەوە لە مێردەکەت ئەوە تۆ تەمەن شەهادەو نییە بێ چ ئیشێکی قورس کەی ئیشی قورس کەرتی تایبەتە باین تا ئێوارەیە دوو مناڵ و هەیە لە فەترەی مراهقیان باین تا ئێوارە مناڵانە بە جێڵی لە کۆڵانێکا ڕووی ئیشەکەی ئەمە بەشی کرێ خانوو دەرکرد خوشکەکانیش و هاوکاری دەکەن لە ڕووی مادیەوە باشە ئەوە خوشکەکان و ئەو خوشکانەی کە هاوکاری تۆ ئەکەن ئەوە یەکێکیان مرد ئەوەی کیان مێردەکەی ناڕازیە ئەو کیان خۆی کێشەیەکی توش بوو ئەی دوایی ئەو مناڵانە بە چی بەخێوەکەی ئەوە دوایی تۆ بە خۆت و دوو مناڵەکەتەوە تەنیا کەوتیتەوە یا ئەبێ دوو مناڵ سەرگەردان بن لەم و لا ئەم بە هەر حاڵ یانی تۆ ئەس و ئیحتیمال خۆ پێشچاوی ئەو کەسە کەواتە لەو کاتە نی کە جەنابت باسیەکەی خاتوو سەحەر تۆ ئەبێ لایەنە سلبی و ئیجابیەکان بۆ نمونە سلبیەکە لە سا هەشتایە ئەم تەڵاقە جیابوونەوەی ئەو ئیجابیەکەی لە سا هینە سلبیەکەی زۆرترە و ئیجابیەکەی کەمترە یعنی ئیجابیەکەی لە سا پەنجایە سلبیەکەی لە سا هەشتایە کەواتە با جیا بێتەوە بەڵام ئیجابی ئیجابی ئەم حاڵەتە ئەگەر جیا نەبێتەوە ئەگەر جیا نەبێتەوە ئیجابیەکەی لە سا هەشتایە و سلبیەکەی لە سا شەستە با شەستەکە هەڵبژێرێ خۆ هەمووش یعنی هیچ ژیان ژیانی ئێمە هیچ کامێکمان هیچ شتێ perfect نییە هەموو شتێ عقوباتی خۆی یەتە بەردەمی یانی ئەمڕۆ تۆ ئەمە هەڵەبژێری چی شتێکی تر هەڵەبژێری لە شوێنێکی تریش هەمان یانی شت هەیە ئەم کێشانی ئێستا هەیە لە شوێنی تریش هەیە بۆ نمونە ئەم پیاوە مڵێم ژنەم بەدڵ نییە ژنێکی ترێ نەویش هەمان هەمان شت ئافرەتێک هەمان شت نفسیەتی هەیە هەمان شت داواکاری هەیە هەمان شت مەتالیبی هەیە یانی وەرە تۆ ئەو شتانە پیخە پێشاوی خۆت یانی ئەوە نییە هیچ شتێ لەم ژیانە نیە perfect بێ بەڵام تۆ لایەنە سلبیەکە ئیجابیەکە هەڵبژێرە هەر کاتێ لایەنە ئیجابیەکە کامیان زیاتر بوو سلبیەکەی کەمتر بوو ئەویان تۆ ئیختیار کە بۆ خۆی ئەو کەسە. زۆر کاتیش خاتوو ژیان بەڵێ. دایمەن پرسیاری ئەوە ئەکرێ ئەڵێن دەروونناسەکان زۆر زۆر گرنگن بۆ ئێمە یانی زۆر زۆر هەمیشە بەڵێ. لە وڵاتانی ئەوروپا زۆر بەڵێ. گرنگی بەو کەسانەیە بەڵێ. چونکە بۆ ئەگەر تۆ دەروونێکی دروست هەبێت جەستەیەکی دروستیشت هەبێت ئێستا ڕاستە لای خۆمان بەڵێ. پێچەوانە یانی ئەوەنەی بەڵێ. عادە و نەخۆشخانەکانمان زیای کردووە هەموو گرفتەکەش زۆریە گەڕێتەوە بۆ لایەنی دەروونی و گرفتەکانی ڕاستە. ژیانمانە لەسەرمانە بەڵێ. یانی ئەو نموونانەی بەڕێزت باست کرد من ئەمە وەکو دوایین پرسیاری خۆم بەڵێ. خانمێک بەو نەرێنیە هاتۆتە لای تۆ بەڵێ. بەڵام تۆ هەموو خاڵەکانی بۆ شیەکەیتەوە بەڵێ. دواجار پشتەکەشی پیشانەی بەڵێ. ئەگەر ئەمە نەکەی تۆ بڕۆ ڕێگەیەکی کەی لەگەڵا بەکار بێنە بەڵێ. ئەرێنی بە بەڵێ. ژیانێکی کێ لەگەڵا دروست کە بەڵێ. لاپەڕەیەکی کە هەڵبەرەوە بەڵێ. کەواتە ئێمە چۆن هەمیشە بتوانین پلانی بیمان هەبێت پلانی چۆن؟ دوومان هەبێت یانی بەڵێ. ئەگەر ئەم ڕێگایەمان تیایا سەرکەوتوو نەبووین با پلانەکەی کەمان بەکار بێنین بەڵێ. ئەمانە تا چەند ئەبێتەوەی کە ئێمە هەموو کەسێکی دروست بین؟ ئیرادەی ئیرادەی بڕیاردان زۆر زۆر گرنگە زۆر موهیمە من کە خۆم تەلقین کرد وتم لەسەر لەگەڵ ئەم شتە مامەڵە ئەکەم مێشکم چاوم شتە جوانەکان ئەبینێت شتە خراپەکان ئەخەمە ئەو لاوە کە چاوم ئیجابیەکانی بینی ئەو کاتە ئەتوانم هەڵکەم لەگەڵ ئەو کەیسا لەگەڵ ئەو کێشە لەگەڵ ئەو گرفتەمە ژیانیشم خۆشەبێت بەڵام بە بەردەوامی چاوم لەسەر نەرێنیەکان بوو نەرێنیەکانم گەورە کرد بۆ نمونە تۆ هاوڕێی منیت من لەگەڵ تۆمام با هاوڕێیەتێکە بڵێم من سەیری تۆ ئەکەم ڕۆژانە کە من و تۆ بەیەکەوە هاوڕێین تۆ سی مامەڵە لەگەڵ منا ئەکەی ئەم سی مامەڵەی تۆ بیستیان ئیجابیە دەیان سلبیە با ئەم چاوانەی من لەسەر ئەو دە سلبیە نەبێت لەسەر ئەو بیستە ئیجابیە بێت هەموو کات بێگومان ئیجابیەکان زۆرترن ئەو کاتە کە من بەم شێوە ئیجابیە چاوم لەسەر ئەم بیستە ئیجابیە بوو دە سلبیەکە وتم خۆ ئیجابیەکەی زۆرترە کاتە ئەتوانم ژیانێکی دەرون بە خۆشی لەگەڵ تۆ پێکەوە ژیانێکی خۆش بە لەگەڵ تۆ بژیم ژیانێکی ئاشتیانە ئەرێنیانە و ئەمە بۆ ئەمە دروستە بۆ مامەڵەی خێزانی ئەمە دروستە من مەسەلە ئێستا حالیان ئەو گەنجانەی کە ئەچنە کەرتی تایبەتەکان ئیشەکەن کەرتی تایبەت ینی لەگەڵ ڕێزما بۆ هەموو ئەوانەی کە کەرتی تایبەتیش ئیشەکەن یا بواریش لەو بوارە زۆر زۆر ئەندامەکان ینی عەزێتەدەن هەوجار وایە کەرتی حکومیش ینی. کۆمەڵگەی خۆجێیشمان هەیە و کۆمەڵگەی مەدەنیمان هەیە جارێ کۆمەڵگەکە حکومیشە یانی لەبەرئەوەی کە سەرکردەکانمان سەرکردەی تەواوەتی نین یانی تر هەم perfect نین یا لە بوارێکا یانی دایم من بەوانە ئەڵێم تۆ سەیری کە چەند مامەڵەی جوان ئیجابیەکان بخوێنەرەوە ئیجابیەکان لەگەڵ ئیجابیەکانێ مامەڵەکە بۆی بۆ کەوا تۆ بتوانی بڕۆی لەگەڵ یا بڕۆی وردە وردە ئەگەر ئیجابیەکان پێش خست وردە وردە سێرێکی سلبیەکان کاتێک کە زانی نەماوە سلبی لە نێوان تۆ ئەوە لەبەر چی لەبەر تەرکیز و نەخستۆتە سەری گەورە و نەکردووە لای خۆت زۆر focus ت نەخستۆتە سەری ژیانی خۆت خۆش کردووە پێی بە خاڵە ئەرێنیەکان چ ژیانی خۆت بێت چ ئەوەی بەرامبەر بێ هەموومان بێگومان بە تەنیا ناتوانین بژین ئەگەر بە تەنیاش بی هەر لە ژیانی خۆتا یانی ئەوانەی کە ئیجابەکانی ژیان و ئەرێ چاو بخەرە سەری focus بخەرە سەری بۆی بتوانین هەڵکەین بۆی مەئویز نەبین لە ژیان بۆی نەبچڕین نە ینی پشتمان نەشکێت بتوانین هەڵکەین بەرەو هەموو کات هەر کاتێ ئێمە چاومان لەسەر نەرێنی نەبوو، نەرێنیەکانمان لابرد، ئەو کاتە ئیبداعات یەتە کایەوە، پلانەکانمان سەرکەوتوو ئەبێ، ئەو کاتە دەست ئەبەین بۆ مەسەلە پلانی یەکەم ڕۆی ئەوە قەیرە پلانی دوو هەڵەبژێ بلام پلان دوو هەڵەبژێرم، هەر کاتێکیش من ئەم خەیارەم بۆ خۆم هەڵبژارد دوایی ئەبێت تەحەمولی سلبیەکانی بکەم، دیسان نابێ ئەوەنەی گەورەی کەمەوە و کاتێکیش تۆ. یەی بۆ لام ئیستشارەی بەم نەکەی من هەنە شت بۆ تۆ دیاریەکەم لە دواییا وەکو یانی ئیحتیمالە ئەو شتە فەشەل بێنێ تۆ مەیە هەموو شتەکان بخەیتە سەر من قەرارات ئەخیرن لای خۆت بۆ خۆت تۆ قەرارە دوام شتەکان بۆ ڕوون کردەوە و دواتر ئەمەش کۆتایی ژیان نیە با فەشەلیش بێنێ قەی چێکا تۆ وازی لێ بێنە بڕۆ بۆ پلان دوو بچە بۆ شتێکی تر دەرسی لێ وەرگرە وەکو خاتوون سەحەر ئیشارەی پێدا یانی دەرسی لێ وەرگرە بۆ شتێکی باشتر ئەمجارەیان لاپەڕەیەکی تازە هەڵدەرەوە بچۆرە بوارێکی ترەوە ینی کۆتایی ژیان نییە کۆتایی عمر نییە شتی تر هەیە لە ژیانە بۆ شێوە ئێمە ئەتوانین قەراری دروست بین و هەمومان سەرکەوتی بین وازانم ئەم بڕوا ئەم بواری بڕیاردانە ئەگە بە شێوەیەکی دروست بێ لە ژیانی تاک کۆمەڵگە موئەسەسە، ژیانی سیاسیمان، هەموو لایەنەکانی ژیانمان دروست دەبێت. زۆر زۆر سپاس سپاس بۆ وتە جوانەکانت دەستت ژیان خۆش خان بێت. مەمنون بۆ ئامادەبوونت. سەرکەوتن سپاس بۆ بۆ ئێوە و ئامادەبوونت. سپاس بۆ ئەم بۆ دەرفەتەش. زۆر زۆر بەڕێزیشت. بەخێر بێی.